ان الذین اتقوا اذا مسهم طائف من الشیطان تذکروا فاذا هم مبصرون ئەوانەی کە تەقوایان هەیە کە شەیتان زەلەیەکیان پێکا استغفر اللە استغفر اللە یەکسەر بیریان ئەکەوێتەوە کێیە هەستەکا شەیتان بە نەعلەت بی وەڵی شەیتان پێ خۆشی هەستەکا هەستەکا کەسێ پێی کردووی ئەمەی خۆی نەبوو باشە من چۆن ئەوەم کرد باش ئەم تاوانە چۆن لە دەستم قەوما؟ باش ئەم پیاوی ئەوەم بچم زینا بکەم، پیاوی ئەوەم بچم عەرەق بخۆم، پیاوی ئەوەم بچم غەیبەت کەم، پیاوی ئەوە بچم نەزەر کەم، پیاوی ئەوەم بچم سەیری فلیمی خراپ بکەم، پیاوی ئەوەم بچم، باشە ئەمەم چۆن کرد؟ هەست دەکەی شتێک هەیە لە پشتەوە تۆی جوڵانووە پێت ئەڵێ ئەوە بکە، خۆت نەبوویت. بۆیە یەکسەر اذا ان الذین اتقوا ئەوانەی کە لە خوا ئەترسن ئەگەر شەیتان زەفەرێکیان پێ بەرێ یەکسەر بیریان ئەکەوێت کە ڕاچەڵەکن. فاذا هم مبصرون بیریان ئەکەوێتەوە بەخۆیان ئەچنەوە بۆیە ئەم شەیتانە لەگەڵ تایە خۆشەویستەکە.